طبعا ئەوەی ئێمە باسمان کرد لێرە باسی ئەوەمان کە عێراق لە دۆخی خراپی گۆڕانی کەشوهەوای ئەمە وای کردووە کاریگەری کردووە سەر ئەوەی کە ڕێژەی ئاوی 50% کەمی کردووە. ئەم کەمکردنە بۆتە هۆکاری ئەوەی کە کار کارە سەر کشتتوکاڵمان، کشتتوکاڵمان زیانی گەورەی پێبەخشی. لەگەڵ ئەوەیش ئێمە تا ئێستا کشتتوکاڵی سەردەمیانە بەکار ناین، بەڵکو شێوە تەقلیدیەکە یەکەین کەواکە ڕێژەی زۆری نزیکەکە 85 ئەومان بە هەدەر بچێت لە کشتتوکاڵە. ئەوەی باسمان کرد ئێمە باسی کۆمەڵی ڕێگای سەردەمیانەمان کرد لە ئاودانە کەم ڕێگە سەردەمیانە واکە بەهدەردانی ئاومان لە بواری کشتتوکاڵە نزیکی 70% بۆ 80% کەم بێتەوە. کۆمەڵ ئەو ڕێگانەی کە باسمان کە باسی ڕێگەی دڵۆپاندنمان کرد، ڕێگەی پرژاندنمان کرد، هەروە ڕێگەی دابەشکردنی ئاومان کە بە ژێر زەویە کە ئەمە گەر بەکار بێ ئێستا لە کوردستانە تەعویزی ئەو بەهدەردانەمان بۆ کاتەوە. تەعویزەکە بە چی ئەکاتەوە؟ بۆ کاتە کە تۆ وەکو باسمان کرد لە عێراق ئێستا ڕێژەی زۆری کشتتوکاڵ ئەوەیە بە شێوازی گۆل گۆلە بڕن و ئاو بەسەر ڕووی زەویا ئەڕوا کەمە زۆربەی ڕێژێکی زۆر بێ بە هەڵم ڕێژێکی تێپەڕێت لە حەقلەکە ئەڕوا ئەچێتە ژێر زەویەوە. گەر تۆ بە دڵۆپاندن بیکەی بە بۆڕی تەوزیعیکەی بەسەر حەقلی کێڵگەکەتە ئەم ڕێژەیە واکە ئەم بەهدەردان ناڕۆ، هەم بە هەڵبوونت کەمە بێ، هەم بە چوونە ژێر زەویت کەمە بێ، هەم داخوران و تێکچوونی خاکەش کەمەکاتەوە. طبعا تانجەرۆیەکێ لە کاراساتەکانە کە ئاوی سلێمانی و ئاوی تانجەرۆی پیس کردووە. ئێستا وەزارتی کشتوکاڵ، وەزارتی ژینگەی عێراق هاتوونە سەرخەت، هەوڵەدەن ئەم کێشەیە حلکەن. بۆتە هۆی ئەوەی کە ئاوی ژێرزەوی لە ناوچ لە چواردەوری ڕووباری تانجەرۆ پیس بووە، تادی ناتریتیایە زۆر زۆر بەرزە، هەروە چەمەکەشی پیس کردووە. سلێمانی کۆن لە کۆنا لە هەفتاکانە لە کۆنا خەڵکی خواروی سلێمانی کشتتوکاڵیان کردو بەم ئاوە شیرینەی کە لە کارێزەکان و کانەکانی سلێمانی هاتووە خوارەوە. بە فراوانبوونی شار زێرابەکان خراوەتە، ئاوەڕۆکان خراوەتە سەر ئەم ڕێڕەوە ئاویانە، بۆتە هۆی ئەوەی ئێستا ئەوانەی کشتتوکاڵەکەن هەم زەرەرمەند بوون، هەم ئاوی سەرزەوی ژێر زەویشمان پیس بووە. حل بۆ ئەمە چییە؟ چارەسەر بۆ ئەمە ئەوەیە کە تۆ ئەم ئاوەت بپاڵێوی بە ڕێگەی لە ڕێیەکان دووبارە بەکاری بێنیتەوە بۆ کشتتوکاڵ. تەمان ئەرکی سەرەکی لەم ئیشا حکوومەتە، حکوومەت هەوڵ بدە ئەکرێ لە ڕێی سیسمارەوە، ئەکرێ لە ڕێی کۆمیونیتیەکانەوە بتوانین ئەمە بکەین و دووبارە ئەم ئاوە پاکەینەوە.